کۆماریەکان لە ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا خۆیان ئامادە دەکەن بۆ پڕۆژە یاسای دوورخستنەوەی پەرلەمانتاری دیموکرات ئیلهان عومەر لە لیژنەی کاروباری دەرەوە. ئەوەش لە دوای چەند ڕۆژێک لا دوورخستنەوەی ناوبراو دێت لە لیژنەی کاروباری ئەفریقا بەهۆی ئەوەی پێشتەڕەخنەی لاقەواری زایۆنیستی گرتبوو. سەرۆکی ئەنجومەنی نوێنەران با تۆڕی CNN ڕاگەیاند ڕێژەی پێویستیان لا دەنگی نوێنەران کۆکردوێتەوە بۆ دوورخستنەوەی ناوبراو بەهۆی ڕەخنەی ڕابردووی لە ئیسرائیل کە ئەو بە دژایەتی سامی ناوبرد. ئەوەش لە دوای ئەوە هات لیژنەی بنەماکانی ئەنجومەنی نوێنەران مشتومڕی لەسەر و بابەتە پەسەند کرد بۆ دوورخستنەوەکە. بەڵام ڕوون نییە سەرۆکی پارتی دیموکرات ناوی ئیلهان عومەری لەسەر لیستی ئەندامانی پارتەکەی هێشتوێتەوە بۆ وەرگرتنی ئەندامەتی لیژنەی کاروباری دەرەوە یان نا. زۆرینەی کۆماریەکانی ئەنجومەنی نوێنەران هەینی ڕابردوو هەر بە هەمان هۆی ڕەخنە لە ئیسرائیل ئیلهان عومەریان لە ئەندامەتی لیژنەی کاروباری ئەفریقای کۆنگرێس دوورخستەوە. لیژنەی کاروباری ئەفریقا لە کۆنگرێس لقێکە لە لیژنەی کاروباری دەرەوەی ئەنجومەنی نوێنەران کە دەسەڵاتی یاسایی هەیە لە بوار و بابەتە دیبلۆماسیەکانی پەیوەندیدار بە ئاسایشی نەتەوەیی لەوانەش یارمەتیدانی دەرەوە و دەسەڵاتی جەنگ و جێبەجێکردنی سزانێ و دەوڵەتیەکان. لا تشرینی دومی ڕابردووە کە کۆماریەکان دەسەڵاتیان بەسەر کۆنگرێسدا پەیدا کردوێتەوە ڕێبەری زۆرینەی کۆماریەکان کیڤن ماکارسی بەڵێنی داوە بۆ چڕکردنەوەی هەوڵەکانی بۆ دوورخستنەوەی ئیلهان عومەر لەو لیژنەیەدا. ماکارسی دەڵێت لە بیرمانە ئیلهان چی لەبارەی ئیسرائیلەوە گوت ساڵی ڕابردوو بەڵێنمدا کە ناوبراو چیتر لە لیژنەی کاروباری دەرەوە نەمێنێتەوە ئەوە وەفادار دەبم بەرامبەر بەڵێنەکەم. ئیلهان عومەری ئەندامی موسڵمانی کۆنگرێسی ئەمریکا لەبارەی دوورخستنەوەکەی ڕایگەیاند هۆکاری و بابەتە دەگەڕێتەوە بۆ جیاکاری و ڕەگەزپەرستی و ڕەقبوونەوەیان لەو کەسانەی ئەسڵیان بیانیە. ناوبراو سیاسیەکی ئەمریکیە کە بە ڕەگەز سۆماڵیە ئەندامی پارتی دیموکراتە و لە هەڵبژاردننی تشرینی دومی 2016دا وەکو ئەندامی کۆنگرێس لا ویلایەتی مینیسۆتا وەکو یەکەمین ژنی موسڵمانی کۆنگرێسی ویلایەتە یەکگرتووەکان هەڵبژێردرا. ئەم دەنگدانی کۆنگرێسی ئەمریکا هاوکاتە لەگەڵ دەست بەکاربوونی ڕەگەزپەرستترین کابینەی مێژووی قەوارەی زایۆنیستیدا. هەروەها ئەو هەوڵەی کۆماریەکان هاوکاتە لەگەڵ گوشارەکانی داری جۆ بایدنی دیموکرات بۆ سەر حکوومەتەکەی مەحموود عەباس بۆ گەڕانەوەی هەماهەنگی ئەمنی لەگەڵ ئیسرائیل و هەوڵدان بۆ سەرکوتکردنی بەرهەڵسکارە فەڵەستینیەکان.